دڵدار ینی لە یەکەم ڕۆژەوە لیژنەکە ئەڵێن کە 1026 ئەندام 1023 ئەندام کۆنگرە هەیە ینی وار ڕاگەندرا کە ئەندام 1023 ئەندام کۆنگرێ بەڵام ئەمڕۆ بەپێ ئەو لیستەی کە لەبەردەست لیژنەکە بوو 1056 کەس مافی دەنگدانیان نەبوو دیارە ئەو ئیحساییە یان ئەو ئامارەیکە پیشانیە دا 1023 کەس ئەوانە بوون کە ئامادە بوون لە کۆنگرە چونکە ژمارەیەک لە لەوانەیە کە لە قایمەکە هەبوون هەر نەهاتوونەتە کۆنگرە ینی مافی ئەوەیان هەبووە ببنە ئەندامی کۆنگرە ینی بێن لێرە بن بەڵام نەهاتوون ژمارەیەک لە ینی شەخسیەتی دیار لە نێو پارتی دیموکراتی کوردستان بەشداری کۆنگرەکەیان نەکرد ئەوەی کە بڵاو بوو ەوە پێشتر 1023 کەس ڕەنگە ئەوە بوو بێ کە ئامادەی کۆنگرە بوون 1056 ئەوانن کە ئەندامی کۆنگرە بوون و مافی دەنگدانیان هەبوو 1056 کەس مافی دەنگدانیان هەبوو بەڵام وەکو وتم 24 کەس نەهاتن دەنگیان نەدا لە بەرەوەی هەر نەهاتنە کۆنگرە ئەو ناوانە ینی بەشێکیان هەر نەهاتنە کۆنگرە بەشێکیشیان ئیتر پاش گفتوگۆ و مناقەشەی بڕگەکانی کۆنگرە بۆ دەنگدان ئامادەرم 24 کەس ئامادە نەبوو ینی لە 1056 کەس 24 کەسی لێ دەرکات دەمێنێتەوە 1032 کەس دەنگیاندا لە کاژێر 5 جونی و بە تەواوی پرۆسەی دەنگدان کۆتایی هات ئامادەکاریە کرێ بۆ جاکردنەوەی دەنگەکە من لەگەڵ بەڕێز ئارینانەکەلی ئەندامی کۆنگرەی چواردەی پارتی دیموکراتی کوردستان گفتوگۆکەم کاگاری سپاس بۆ یکە لەگەڵمی جاکردنەوەی دەنگەکان دەستی پێکرد ئێستا ئامادەکاری دەکەن بۆ جیاکردنەوەی دەنگەکان پێم وایە پاشی 20 دقیقه تر دست پیدا که بود. شش و نیو دست پیدا که؟ بله تقریبا. چون پروسی جاکرنوی دنگ کن چون نبی؟ چند نویز گه ابی؟ لچن شون جاکر تو؟ پروسی جاکرنوی دنگ کن لسوی شون دبیتن. او سوی شونه که دیاری کرایه و خوین نویا او ورقانی که هاش رایت ناو صندوقیه که در خوین دره تو لسر صبور کج دینو سی؟ سه صندوق دان درابو بو خسن بابلی ورخ کانی تی اکی بله. هر صندوق یک لشون یک جاده کرده تو هر سه صندوق دبن ایدی هر صندوق یک دبن شون یک باوی لبر وقت یعنی لسوی شون پروسی زیاک نوی دنگ دکان دست پیدا کن اما دمانی کنگره اما ده بن لیوی لکاتی جاک نوی دنگ کن پیمانی انگو هر کاندید که کاندید بوا تتوانی نوینه رک بی بجداری بیتن بو هم بو خوین نوکه هم بو دیقتی سر صبور که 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 خطا که پیدا چیشه یعنی چون مثلا نوینری جناب بود که بر بجور بیده چی لیوید چی اکا چون چاو دیری اکا بله کاتن اگر ناوه که خیندره ها خطا که لیده دره لبران بر او ناوه و ایدی وکو چاو دیرک اول روی دیموکراتی و بوی تأمینی او پروسه بکاتن للای کاندی لکاتی خویند نوی ناوه کانا نوینر تان لیوی بی؟ بله لکاتی صبوره باز ناکم کاتی خویند نوی ناوه کان بله ما بستم اوه یعنی دونیونر تان دبی بله هر کس تک دونیونر دبی هر بر بجور یک دونیونر دبی نوینر اگل پیش دو کس دبی که دنگ کان دخوین تو نوینر چش دو نزیک دبی که خد لصبر کده دا همو یعنی ستو چند بر بجور هبو بخوی 137 بر بجور هبو دوینه هندک بر بجور کشانه و امرو 123 بر بجور هبو یعنی 223 246 کس بله وکو چاو دیر برمیناراتی اولیو دبن بو چاو دیری جاکنو دن کام کن بله مرز نیه هر کاندیدک دو چاو دیری لبیره لبرای زیگل اندامی کنگره کس لحولا کن نیا اندامانی کنگره کلس نوری لقکان نراتی کاندیده کن دکن لسوی شوینا حولا کس زور گوره مزالی تیدای بوی او بشا حوالان لیو آماده بن چەند کاژێری پێچێت جیاکردنەوەی دەنگەکان پێم وایە ئەو سێ سندوقا ئەگەر هەر سێ سندوق لە کاتی خۆی بڕوا من بە دیدی من 4 سەعاتی پێدەچێت بەڵام لیژنەکە گوتیان 10 کاژێری پێچێت چەند 10 ئەگەر یەک سندوق وا پێم وایە بەڵێ زیاتریشی دەویست بەڵام ئەگەر ئێستا سێ شوێنە تەسەوری زووتر دەکەم یعنی بە تەسەوری تۆ ئەگەر شەش و نیو دەست پێ بکا دە و نیو تەواو دەبێ پێم وایە نزیکی 12 بۆ یەک باشە بەس ئێستا ئەگەر چوار کاژێریشی پێ بچێ بۆ نمونە بەوەی کە جەناب دەیڵێ شەش و نیو دەست پێ بکا دە و نیو تەواو دەبێ بەڵام ئێستا دەستی پێ نەکردی ئەگەر شەش سەبوران ئێستا 123 ناوی لەسەر سەبوورەکان دەنووسن و خەت چێش دەکەن و ئامادەکاری بۆ هەوڵەکە دەکەن هەر ئەمە ڕەنگە ساعتە چی بێ ڕەنگەیان دێ شەش و نیو پێم وانییە شەش و نیو ڕەنگە تاخیرتر بی بۆیە من حیسابی ئەوە دەکەم زۆر باشە پرۆسەکە چۆن بەڕێوە چوو کاگاری وەکو بەرژێرێک ڕازی بوو لە من وەکو ئەندامی کۆنگرەی چاردەی پارتی دیموکراتی کوردستان حەقەت زۆر زۆر خۆشحاڵم بەوەی کە بە یەکێک لە کۆنگرە هەرە سەرکەوتوو گرنگەکان هەژمێر دەرکرێت لە مێژووی پارتی دیموکراتی کوردستان لەبەر پێوەرەکانی ئەوەیە ئەم
هم اوتاری جنابی سروک بارزانی که اوتاریک هم لسر آسی دره و لسر آسی هرمایتی لسر آسی ناخو هم بشه چی گرنجی لسر او خواست و ویست و داوکاری و کموکوری و پیجنیارانی لناو حزب لما ویده سالی هبوا جنابی سروک زور برونی آماجه پیکر که هم موشتکان لبرجوندی هم ناخوی پارتی و لسر آستی پیوندکانی پارتی لگر هزه سیاسی کان لگر هزه سیاسی کانی پارتی کانی تری کستان و قناق کانی استا و رابردو و پیش بینی کان زنابی سرک تشتی خسته سر اما یک خالی دوام اندامانی کنگره و زاره محدود بون لبرای همون لناور خسنکان بشه چیزور لناور خسنکان هات بون هر اندام نونرایتی هزار کسی دکر استا بونمونا من لبازنی حلب جاردن در چوبم نونرایتی هزار کسم دکر هزار و پنزاو شش اندامی کنگره هابو، آو 1056 هد بشه چیان سربازی بون، بشه چیان دستگیرانی بون، بشه چیان لروی تکنیک فنیو. باو پی جنابت لرخس نکانی پارتی دموکراتیک گوسانای للاقیت یعنی لنو رخس نکانای پیرو پروگرامی تازه پارتی دموکراتیک گوسان پیروی ناخوی پارتی دموکراتیک گوسان هیچ جوازیانی که هی بوکاری حزبی ایوا هیچ سودی که هی یعنی جوازی که چیه بوی او بونم. پیروی کنگری 13 پارتی لگه کنگری 14 پارتی جوازی چک زر زوریه با نمونه زرکی تر لروی ارگانیه و عددی کارجی ریلقی زیاد بود استا کمی کردی تو للجنه نوچکان زیاد بود کمی کردی تو ارگانکان رنگ تقلیز بکره سلقی دو ایو چند کارجی رلقتانه بود؟ استا ما هش کارجی رمانه هم زرده بی بشش دبی بشش بله چو بشک نمینه؟ او بشانه کارجی رلقه برپرسی بشک بله چی باشه؟ بونم نه ما باشید زمایوری پیش یک مانم بود دو کارجری برده ول احتمال اوزار یک کارجر برای او باته کارجری در این مانه بود اوزار رنگ یک کارجر برای او باته یه اوزار ترکیز کرا سر خستنو در ایو راجعندنو پیوندی کانو و زمایوری پیش یک کانو یه او باشانه هر کارجر رو چی بود باشه چی دادند ریت جوازی ترکل کنگره بینیم اوزار اندامانی کنگره زور باوردی جیگرو و بجداری کردنیان للجنکان زور ورتر بو و متابع کردنی روزانی کنگره لناو کادرانی زرا چه اندامی کنگره که گاری؟ من دو که اندام دو کنگره؟ دو کنگره اندامی کنگره من کنگره 13 و 14 زور باشا زور سپاس زور سپاس آرین علکلی اندامی کنگره چوارده پار دیمکراتی کردستان طبعا دل دار با شتی که سرانز راکیشم بینی بود باز کم با کتایی پیینم ری رویک دروز کرابو با اندامانی کنگره به دابرون بوی دنگ بدن ام برو او بری ری رویکا بشه که زوری بر بجرانی کمیته نوانده پارتی دموکراتی کردستان راوستا بون یعنی وکو اویک یعنی حتی آخر لحظه داوان لکردن دنگ هم پی بدن یعنی لم برو لو برو که اندامش کنگره در روی لم برو مرحبای دکره لو برو صلاوی که گرمیلی دکره لو برو کارتی ددره لو برو توقعی لگل دکره لو برو دیو من دلبیر بی آوری داو اوی دیکه دیو من دلبیر نچه یعنی حتی وکو اندامی کنگره که در روی چند کسی اگل اندامانی بابلین بربجرانی سرکردائیاتی جماری که زوری ان راوستا بون داوان لیه کردن دنگ هم پی بدن گرمو گره که تو بوا حلب جار نکوا ایدی چاوره کری بیسخوله که کی دیکا و کوکا گاری جوتی بیسخوله که کی دیکا دست با جا کردنوی دنگکان بکریو ایتر همون چاوره انجام که یکن